ئەڵێن پزیشکی هەم زانستە هەم هونەر لە سەرەتادا من لەمە تێناگەیشتم. ئەمزانی زانستە و زانستە نەخۆش چاگەکەیتەوە. بەس نەمەزانی هونەرێکی لەکوێیە. هەتا شەوێکیان لە سەرەتای بوون بە دکتۆریمە خەفەر بووم سەعات سی شەو لە خەستەخانەی تەعلیمیەکە. کچێکی گەنجی تەمەن 19 ساڵ لەگەڵ کوڕێکی لە خۆی مناڵترە خۆیان کرد بە ژوورە. وتم فەرموو کێ نەخۆشە کچەکەوتیم من. ئەی خوایە بەم شۆوە ئەم کچە گەنجە و ئەم مناڵە چیەگەن لێرە لە خۆمم پرسی. قەلق و سەرگەردان دیار بوو. هەر کاتێ منە خلافام یاشتمە نووسی خەریکی چرپەچرپ بوو لەگەڵ کوڕەکەیە و دائیمەن سیری ئەم لەولایە کرد و نوعێ بوو تەبیعی نەبوو کە بەحسم کرد سێرەکەم دەستی برینارە لەفافێ بەسەر مەچەکیەوە بوو ئەو لەفافە نیوەی سوور و نیوەی سپی دیار بوو خوێنی دەهاتە بوو کە کرموانی و سێرم کرد سێرەکەم سێ قاش دەستی بڕاوە ئەمویست بزانم چی بووە بۆ وای لێ هاتووە ئەموو چیتە قسەیەشی پێوتم بە کوڕەکەمەوە ئەوین نازانم کاتێ لە ئەسنای ئەوەیە بووم عیلاجی کەم کارمەندەکان لە تەواری پرسیاریان لێکرد بوو هەر کەسە و بە نوعی جوابی هەرێکیکانی یا بوو هەر جارە و درۆیەکیەکە من یوشزانی مۆزاکە باش نییە تەوانم کەیسانە کەیسی پۆلیسین ئەبێ پۆلیس بەشدار بێت لە عیلاجکردنی ئەم جۆرە نەخۆشانەیە و نابێ بیەڵێم کەسانە لە خەسەخانە دەرچن بۆیە هەرچۆنێ بێت تاخیرم کرد عیلاجی سەرەتاییم بۆ کرد ئەم هەر داوای ئەوەیە کرد تەقەڵێکی لێ بم و بڕوات منیش نەمویزە و تەقەڵی لێ بم چکان زاین لەگەڵ یەکەم تەقەڵا و ڕۆشتووە نایبین موانێ هەرچۆنێ بێ عیلاجی سەرەتاییم بۆ کرد و بەس بۆم نەدووری ئەوانێ تەلەفۆنمان کرد بۆ پۆلیس و لە ئەسنای ئەوە پێم و دانیشە تا عیلاج وەرەگری ئەو بەیانییە بوو کە بۆم دەرکەوت کە بەڕاستی پزیشکی هونەریشە نەک بەس زانست چونکە تۆ وەکو پزیشکێک مامەڵە لەگەڵ مرۆڤدا ئاگەیت لەگەڵ کێشەکانی لەگەڵ مشکیلەکانی لەگەڵ مێشکی لەگەڵ باری دەرونی لەگەڵ باری جەستایی تۆ بەس بۆ دانەنیشتویت عیلاجی نەخۆشی بکەیت بەڵکو مرۆڤێک بە هەموو کێشە و مەشاکیلەکانی و یەتە بەردەستی تۆ داوای چارەسەرکردنە لێیەکە بەمایە بۆم دەرکەو کە هونەری پزیشکی لە چیایە پاش کۆتایی هاتنی هەموو شتێک بوو پێش ئەوەی کچەکە بەرن جەماعەتی پۆلیس یەکێ لە پۆلیسەکان پێی وتم دکتۆر ئەم کچە دایکی وەفاتی کردووە خۆی و ئەم کوڕێکە لەگەڵیەتی کە برا پچکۆلەکەیەتی لە ماڵی نەنکیانەژی باوکی بەجێی هێشتبوون و لە هەولێرەژی ژیانێکی تری پێکۆناوە و ئەم کچەش بەم تەمەنە گەنجیەوە مودمینی مخەدیرات بووە ئەمەش یەکەم جار نییە چەنەها جار لەو پێش ئەوە هەوڵی خۆکوشتنی یاوە بۆ ئەوەی ببی بە پزیشک مەنهەجێکی زۆر و بۆر پێویستەکات بخوێنیت لەبەریکەیت و ئیمتحانکەیت و تیا دەرچیت بە درێژایی 600 بۆ وەرگرتنی فکرێک لەسەر ئەوەی مەنهەجی کۆلێژی پزیشکی لە چی هەچێت سێری ئەم وێنەی دکتۆر ژیری هاوڕێم بکەن کە دوای کۆتا ئیمتحانمان لە قۆناغی شەشەما گرتوێتی و بڕوانن چەندێک مەلزەمە و چەندێک کتێبی لەبەردەستایە وە خەریکەوە قەت باڵای خۆیەوێت ئێمە پێویستی کردووە لەمانە هەمووی بخوێنینەوانێ و لەبەری بکەین و ئیمتحانی تیا بکەین و دەریشتین بۆی بین بە دکتۆر و بۆ ئەوەی لە کۆلێژی پزیشکی ژوەر بگیریت پێویستەکان دەرەجەی بەکەلۆری لە 99 زیاتر بێت کاتی ئێمە نوا بووی تر نازامەگەرە چا گۆڕا بێت کەمتری کردبێت بۆ ئەوەی ئەم دەرەجە بەرزەش بێنی لە بەکەلۆریە بەدڵنیاییەوە پێویستە بە هیلاک بوون و سایکردنێکی زۆر و هەوڵ و تەخەلایەکی بێشومارە من بینم یە کاتێ لە پۆلی شەش بووم بە تایبەتی ئەو مانگی ئەخیر ئێمە مانگێکیان ناینێ بۆی سعیکەین پێش ئیمتحانات بیریمێ لەو مانگەیە لە ڕۆژەکە 11 سەعات سعی مەکرد بەیانی 8 بەیانی سعی مەکرد حەتا 11 شەو و تەنها دوو برێک یا دوو ڕەستم هەبوو ئەویش نانی نیوەڕۆ و نانی ئێوارە بوو دەبینەکەیە هەموو کاتەکە خەریکی سعی کردم بوو زۆر کات کە لە پۆلی شەشین و کە خەریکی سعی کردن و هەوڵدانین بۆ ئەوەی دەرەجەی بەرز بێنین هەستەکەین سترێسێکی زۆرمان لەسەر واڵەی نەمە زۆر قورسە بەڵام کاتی هیتە کۆلێژی پزیشکی ئەنجا بوو دەرەکەی سعی قورس چیە و سترێسی زۆر چییە بێگومان سعی کردن و هەوڵان بۆ بەدەستهێنانی دەرەجەی بەرز ئەمیش هونەرێکی ترە لە کۆمنت پێم بڵێن ئەگەر حەزەکەن ڤیدیۆی لەسەر ئەوە دروست کەم چۆنی هەوڵ بیت و سعی بکەیت و مەنهەج لەبەرکەیت بۆی بتوانی دەرەجەی بەرز بەدەست بێنیت لە کۆلێژی پزیشکی کاتێ وەردەگیریت جۆرەها وانە دەخوێنیت لەوانە شیکاری توێکاری زانستی دەرمان و جۆرەها بۆ زانستی تێدەخوێنیت سەرەتا
سه سالی اولت با ودس بیگت لجسته یکی اصحایی مروف اکولی توانه. ایا جسته مروف چونی ایشکت؟ سی چیه؟ دل چیه؟ میشک چیه؟ دمر چیه؟ خوین چیه؟ بو اسقان چیه؟ محصولگت چیه؟ چون اروی برگه؟ چونی اناسایی؟ پروسکانی جسته چیه؟ لم هموشتا اکولی تو. سه سالی دوی اما انجا لوا اکولی تو جسته مروف چونی نخوشه کرد؟ چی نخوشه خد؟ با چی نخوشه کرد؟ کت نخوشه کرد چه نشانه که دیاده را کرد؟ چند جور نخوشی هی توشی جسته مروف بید؟ چند جور میکروب هی؟ چند جور بکتریا هی؟ چونی چهار سرکرین؟ چونی هم نخوشیانه ناسرین ها؟ به درجه ام سه ساله تو امانه اخوانی به پیچوانی سه سالی سرطاو ام سه سالی دهاتوت به زوانی تیوری نخوانید بلکو وانی پرکتیکیش اخوانی وانه پرکتیکی کن اچیت همون روژک بلانی کموانه دو با سه کجمر اچیت خستخانه لگل پزیشکی که پسپاره دزدکی با وانه خواندنو بینینی نخوشو به عملی و به پرکتیکی نخوش بینی تو لیه کولی توانه بوی بگیت انجام و او زانسته با تیوری وارد گرتوه لخستخانه تطبیقی اگید لقناقی ششما کمالک دواکاری و ریکوارمنت با زیادت اگر ام دواکاریانه جبا جنکی او تو نتوانی لکولیج ری پزیشکی تخرج که ام دواکاریانش کمالش تگریتو لوانه چونی تقلی، چونی برین دوری تو، چونی تداوین برینکی، کانولا چون دانی و جوره دواکاری سرطایی که پیشتا که همو پزیشکی بیزاند که ام دواکاری انشه تی پرانو در چوی پشن تو اماده اکرید با کوتا امتحان لکولیجی پزیشکی امتحانی کوتایی کولیجی پزیشکی لسال یکمو چیت خوینو هموی داغله حتا سالی ششم و حتا او زانسته تو به شش سال ورد گرتوا بیاج گلوی که همو سالی امتحان لهر او زانسته ها کدو که ورد گرتوا لقو نخی ششم هموی جاره گیتر بو داخله بید و لکوتایی یا فاینل اگزام اگی و حتا کوتا امتحان اگی هم به نظری هم به عملی و به پرکتیکی اگر تو لم دو امتحانشا در چوید ایتر تو پیت او تری دکتور و شهاده پزیشکی ورد گرید انجا که تخرج اگی و حتا زانی اوی پیاتی پرید قرز بو سخت بو جنزال بو بلام لدوی تخرجوانه انزا جنزالی جیانو میشگ ایشو سر ایشو ستریس و قلقی دست بیگ زیشکی اوی خرابه که تو حتا وکو برو پیش بچید جیانه اونی تر جنزاله به و قرز تره بیت و ستریس زیاده ریت سر لگل بون با دکتورو پراکتیزه کردینی بزیشکی و بکرهنانی او زنسته فیری بوی بو خزمت کردینی خلق جیان روبروی کوملک قراری سخت دکاتوانه بویا پزیشکی لسر نظامی که عسکری بنیاد نراوه او پزیشکی لپیش تویو ازمونی زیادتره لطوب لبرستره بویا رزگرتن و جرال کردنی لناو ایمه اوکو پزیشک زور گرنگه چون که او پزیشکانی لیمه گورترن ازمونیان لیمه زیادتره به دریجایی جیانیان کومال قراری زور قرسیان ناوه که جیانی خلکیان پی رزگار کردوه بمش کومالشتی زور فیر بون که تو اکو پزیشکی که تازه لسرطه قرص بطنیه تو بتوانی ام هم مشتب کهید و خوش بختانه او پزیشکانی لئیمه گوره ترنو پسپور ماننو وکو مامی گوره مانوان همیشه دستیان گرتوین و رینماییان کردوین وشتیان فیر کردوین و قد پشتیان برنه همین و لهمو کاتیکا لپشمانه بو اوی پزیشکی کهیش بگاته او قناقه پیویست دکات با کومالک پلو مرحله تپارد یکمین و سرطایی ترین پلا لجیانی دکتوریا اوه با مسافه دو سال بلانی کما پراکتیزی او زنسته اکی که فیری بوید لم دو ساله دا دوامی تو لخستخانکانی نوشار و قضا و ناحی و شارشککانی چوار دوری شارکته بید جیوازی دوامکت لوه ایا که تو سر رای اوی دوامی روشی جاکی خفارتی شبرکه بید بلانی کما لمانگه که پینج با حوجار تو دوانزه شو بو هشتی بیانی یا خود نوی شو بو نوی بیانی خفارت اگری و لم مسافه تو خزمتی خلق که تو او کسانی پیویستی هم بچاو دیری پزیشی هی تو آمادی بو یارمتی هم بید لدوی تاو کردنی ام دو ساله یا خود لهند حالت تاو کنی یک سال تو حال بجاردی او تبید اختصاص جا که تو هندک اختصاص هی تنها پیویستی به یک سال ازمون هی بو نمونه بهوشکاری پسپوری اکا که دوی یک سال پرکتیزه کردن اتوانی تقدیمی او قسمه بکید بوی لپخوینی تو بردوان بی لخوندن بوی لکوتایی بی با پزیشکی پسپوری بهوش کرد بلام زور بی زوری قسمه کنی تر دواکاری جوازیان هست هر قسمو بپی خوی بپی او
کێبڕکێی کە لە سەرێتی داواکاری هەیە. بۆ نمونە ئەگەر تۆ بتەوێت ببیت بە پزیشکی نەشتەرگەری کۆئەندامی میز و میزەڕۆ بەعامی ناسراوە بە قسمی بەولیە، بۆ ئەوی بچیتە بەولیە پێویستەکە تۆ دوای ئەوەی ئەم دوو ساڵە خوێنە بچیت ساڵێکی تریش لە دەرەوەی شار لە دەرەوەی سەنتەری شارەکەت لە یەکێ لە قەزا و ناحیەکانە بۆ ماوەی یەک ساڵی تریش تۆ خزمەت بە خەڵک بکەیت. ئەمە پێی ئەوترێ پلەبەندی. پاش ئەوەی پلەبەندی تەواو کرد پاشانیتەوە ناو شار و تەقدیمی ئەو برانچۆیەکەیت. ئەمیش ئەگەت دەرەجەی کۆلێژی بەرز بێت و ئەوانیش ئیمتیحانێکی نەزاری و عەمەلی تاکەن و هەڵدەسەنگێنن، ئەگەر تۆیان بەدڵ بێت و زانیان گونجاویت ئەوا تۆ لەو قیسمە وەرەگیریت. پاش وەرگیرانت لە قیسمەکە تۆ ئەبیت بە پزیشکی پایە بڵندی ئەو قیسمە. بۆ نمونە لەم حاڵەتەیە پزیشکی پایە بڵندی بەولیە. ئیتر لێرەوە بۆ ماوەی 5 بۆ 7 ساڵ تۆ ئەخوێنیت، بەڵام خوێندنەکەت کاملەن تەرکیزت کردووەتە سەر ئەو قسمەی کە تۆی تیایت، شتی تر ناخوێنیت، ئیلاقەت بەسەر شتی ترەوە نییە، بەس لەو قسمەی خۆتە زانستی و قسمەی خۆتە خوێنیت. جیاوازی خوێندنەکەش لەوەیە شتەکان لێرە نەزەڕی نامێنێت. خوێندنەکەی تۆ بە پراکتیکیە. ڕۆژانە ئەچیتە خەستەخانە، نەخۆشی ئەو قسمەی خۆتە بینی، ئەچیتە عەمەلیاتەوانێ، نەخۆش بەڕێیەکەی، دوای تەواوبوونی عەمەلیات چاودێری نەخۆشەکەی. بێگومان ئەمانەش هەمووی لەگەڵ پزیشکی پسپۆڕی ئەو بەشەی خۆتایەکی. دوای 5 بۆ 7 ساڵ تاقیکردنەوەیەکە ئەیرێتێ تاقی ئەکریتەوە لەسەر ئەو زانستەی لەو 5 بۆ 7 ساڵە وەرەگرتووە، کە لەوەشا دەرچوویت ئەنجا تۆوە بی بە پزیشکێکی پسپۆڕی ئەو بوارەی خۆت. هەموو دکتۆرێک کە لە کۆلێژ دەرچوو بەم مەرحەلانەیان ڕوات، دوو ساڵ خزمەتەکە. پاشان ئەگەر ئەو برانچەی کە بۆ ئەوێ بچێت داواکاری تەقدیم بکات لەوێ داواکاری زیاتری هەبوو، ئەچێت ساڵێکیش لە دەرەوەی شار پلەبەندیەکات. دوای ئەوەی ئەمەشی تەواو کرد 5 بۆ 7 ساڵ ئەبێت بە پزیشکی پایە بڵندی ئەو بەشەی کە خۆی حەزی لێتی و بۆ ئەوە ئاخوێنێ، ئەنجا ئەبێت بە پزیشکێکی پسپۆڕ، کە ئەمەش بە معدلی عادەتەن ئەکاتە تەمەنی 35 ساڵی وەرەوە. کەواتە بۆی بی بە پزیشکێکی پسپۆڕ تۆ 35 ساڵ خوێنوت. پزیشکێکی پسپۆڕ ئەتوانی ئیتر کلینیکی خۆی بکاتەوانی و عیادەی خۆی هەبێ و نەخۆش ببینێ بەبێ ئەوەی لە ژێر چاودێری هیچ پزیشکێکی ترابێت. ئەمەی کە عارزم کردن ئەمە تەنها ڕووپۆش و سەری سەرەوەی شاخەبەردینەکەیە. ئەگەر بچینە ناو تەفاسیلی ئەوەی کە شتەکان چۆن بەڕێوازێت وەکو دکتۆرێ لە ژیانی تۆیە بڕواتە نەبێ، یعنی بە 5 سەعات و بە 7 سەعاتیش کۆتایی نایە شتەکان. بەڵام هیوادارم ئەمەی بۆم بازکردن فکرەیەکی یابێتنێ لەسەر ئەوەی کە ژیانی دکتۆرێک چۆنی ئەڕوات لە وڵاتی خۆمانە. لەوانەیە ئێستا ئەگەر تۆ بە تەمای دکتۆری بووبێتی یاخود تەلەبەیەک بێت و بخوێنیت حەزت لە دکتۆری بێت یاخود کەسێکی ئاساییش بیت کە گوێت لە قسەکانی منە بێ بڵێ کورەجاوە کی ژیانە، وەڵڵا منم ژیانەم حەد نایەگە بە پارەشم بەنێ بۆی پسماویە. ئەوەی من بۆم بازکردن ڕاستە سەختایی و قورسایی تیایە، بەڵام لە ئەنجامی ئەم هەموو سەختایی و قورساییەیە تۆ توانای ئەوەت ئەبێت کە ژیانی کەسێک لە مردن و لە مەرگ ڕزگار کەیت، و ئەو شعورەش ئەو هەستەش قەت بە پارە ناکەڕێتەوە و هەستێکی زۆر زۆر جیاوازە کە هەموو ئەو هیلاکەتەوە لەبیرە باتەوە. هەتا ڤیدیۆی داهاتوو هەر شاد بن لە ڤیدیۆی داهاتوودا هەفتەی ئایندا دانبینمەوە.